ئەی قەینا حەکە ئەو کاتە وابزانم ویستی شتێ بڵێ ئا باسی لیژنە و شتەکەمان کرد و ئیدانە و شتەکە چۆن چۆن ئەو کاتە ویستی شتێک بڵێ لەسەر لیژنە و ئیدانە و شتەکە ئەها ئەها وەڵڵاهی دەم خۆش دەسەکانت خۆش بێ بە بیری هێنامەوە. ئادەی بڵێ بزانم چییە؟ جا گوێ بگرە ئەڵێ. لەسەر لیژنەیە؟ بەڵێ بەڵێ. ئادەی. لە یەکێک لە ئەم شوێنانە وتیان هەندێک شت نەماوە. ئەگەر ئامێر ئەگەر پارە هێشتا باش نەزانراوە. لەسەر ئەم بەزمە یەک لیژنەی زۆر ئازا پێکهێنراوە، بەڵام داخەکەم دەست بەجێ بابەتەکە پۆشراوە، چونکە دەرکەوت کە دزەکە سەرۆک لیژنەی ناوبراوە. دڕی یا نەیدڕی؟ عاشەبیلا ئەمە ئەوەکانی کرد سفر کردەوە حەکیم. ئای چۆن؟ ئەی بابە ئیشی خۆمە خۆم لێ زانم. وەڵایی لێ زانی لە سجنی شاوی هەر بۆ یەت. باشە حەکیم یەعنی سەرۆکی لیژنەکە دزەکە بووە؟ ئای چۆن؟ ئەی گوێو لێ نەبوو؟